هەرچەندە یەکێتی تۆپی پێی کوردستان بڕیاری داخولی نابی کوردستان ئەنجام بدرێت، بەڵام دوای تێپەڕبوونی نزیکەی مانگێک بەسەر ئەم بڕیارە، تاکو ئێستا وادەی دەستپێچی خولەکەی دیاری نەکردووە. ئەمەش بۆتە جێگەی نیگەرانیانە بەشداربووەکانی خولەکە و ئاماژە بەوە دەدەن تاکو ئێستا نەیانتوانیوە وەک پێویست ئامادەکاری بۆ خولەکە بکەن، چونکە نازانن خولی نایاب بە چ شێواز و ئالیەتێک بەرەوە دەچێت تاکو لەسەر ئەم بنەمایە پلانەکانیان دابڕێژن. جگەلەوەش دیاری نەکردنی دەستپێچی خولەکە بەشێک لایەنەکانی ڕاگرتووە لە هێنانی یاریزانان و تۆکمەکردنی پێکهاتەکانیان. گەورەترین مشکل لە پێشمان دەستنیشان نەکردنی وادەی دەستپێکردنی خولی کوردستان، چونکە خۆت دەزانی بەرنامجەکان هەموو لەسەر تاریخەکەی کە خولی کوردستان دەستپێ دەکات. هیوادارم لەو ڕۆژانی شۆپی کوردستان خولی کوردستان دەستنیشان بکات و سیستەمەکە، چونکە سیستەمەکە ئەگەر سیستەم مجموعە بیت تۆ پێویستت بە نەوە یاریزانێکە، ئەگەر سیستەم خولی عام بیت پێویستت بە نەوە یاریزانشە. بۆی ئەو سەر لێشەوان زیاتر دەگەورێتە سەر ڕاهێنەرەکان. بەڕاستی بێ بەرنامەیەکی زۆرە، بەس هیوادارم یعنی یەک تۆپی کوردستان بە ماوەیەکی کورت خولی کوردستان دەستنیشان بکرێت، چل لە ڕۆژی مێژووەکەیەوە، چل لە ڕووی سیستەمەکەەوە. لە بەرامبەردا بەرپرسانی یەکێتی تۆپی پێی کوردستان دەڵێن هەفتەی داهاتوو بڕیاری لەسەر دەدەین و تاکو ئێستاش ڕوون نییە کە ئایا خولەکە بێ گرووپ بەڕێوە دەچێت یاخود هاوشێوەی ساڵانی پێشوو دەکرێتە دوو گرووپ. خولی نایە بە تایسا هیچ باسێکمان نەکردووە، ئینشاءڵا هەفتەی ئایندا لەسەر ئەوش ساخین. لە نایەبەکان ئێمە خۆمان ئەو قرارەمان ناوەکو یەکێتی تۆپی کوردستان کە بە دوو گرووپ بەڕوای ئیتر دواییش ئەگەر یانەکان بێ ئەوە من نازانم، بەڵام ئێمە ئەوکو یەکێتی تۆپی کوردستان بڕیارمان ناوە کە بە دوو گرووپ بەڕوای بەخۆشیان ئامادە بوون کە بڕیارەکەمان ناوە. وەرزی نوێی خولی نابی کوردستان بە بەشداری دوازدەیانە بەڕێوە دەچێت. دوای ئەوەی خولی پلەیەک لە کاتی خۆی بەڕێوە نەچوو، هیچ یانەیەک نەبووە شوێنگرەوەی یانەکانی دهۆک و گارا. یەکێتی تۆپی پێی کوردستانیش دەنگۆی بەشداریکردنی یانەکانی سلێمانی و دهۆک لە خولەکە ڕەت دەکاتەوە. ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر.